من ئەمەوێ وەکو هاوڕێکانم بم من لە سناپەکانیان نایان بینم هەموو ڕۆژێ لە دەرەوەن ئەچنە دەرەوە جلی جوانە کڕن هەموو شتێکی کە پێویستیان بێ بەکاریێن ئەی کڕن من منیش ئەمەوێ وەکو ئەوان بم ئەمێ مناڵەکەم وەکو مناڵی ئەوان بێ. باشە تۆ بە چیا زانی کە ئەوان کە ئیتر بەو شێوازە سناپەکەن ئیتر دڵیان خۆشە مورتاحن خۆشەویستی هەیە لە نێوانیانا؟ من کێشەم نیە با با منیش وەکو ئەوان بژیم با دڵیشم خۆش نەبێ کێشەم یانی نیە. حەزەکەی بەو شێوازە بژی بەس دڵیشت خۆش نەبێ کێشەت نیە؟ کێشەم نیە نەخێر نەخێر. ئەی دایکت چی ئەڵێ باوکت چی ئەڵێ کە ڕۆشتویتەتەوە ماڵی باوکت؟ دایکم پشتگیریم ئەکا باوکیشم پشتگیریت ئەکا؟ بەڵێ دایکم پشتگیریم ئەکا لەبەر ئەڵێ من نامەوێ ئەو ڕەزالەتی کە من تێی ژیام ئەو نەهامەتیانی کە من تێی ژیام تۆ تیایا بژیتەوە ئەڵێ تۆ شایانی ئەوەی کە ژیانێکی زۆر باشە هەبێ بە دیار کەسێکەوە دامەنیشە کە پارەی نەبێ باوکیشم هیچ ناڵێ. باوکت بێدەنگە؟ باوکم هیچ ناڵێ تەنیا دایکم دایکم پشتگیریم ئەکا. باشە بۆ نمونە تۆ کە مەسەلەن چاولێکەریەکەی سێری ماڵی ئەمەکەی سێری ماڵی ئەوەکەی سێری سناپی ئەمەکەی سێری سناپی ئەوەکەیت و دوایی بەراورد دەکەی بە ماڵەکەی خۆت و بە هاوسەری خۆت تۆ لەگەڵ هاوسەرەکەی خۆتا مورتاحی هیچ کێشەیەکت نییە خۆشتەوێ لە یەک تێگەیشتوون یعنی تۆ نازانی کە ژیان لە گۆڕانکاریایە هیچ ژیانێک وەکو تایمێکی خۆی نامێنێتەوە من چی لە بەردەوام مورتاح ژیان ئەگۆڕێت. من چی لە مورتاحی بکەم کە هەر لە ماڵەکەی خۆما بم منیش حەزەکەم لەگەڵ هاوسەرەکەما بڕۆمە دەرەوە حەزەکەم سناپی لەگەڵ کەم حەزەکەم ناوماڵەکەم بگۆڕم هاوڕێکانی خۆم هەموو ڕۆژێک یانی ئەگەر هەموو ڕۆژێکیش نەبێت ساڵی جارێک کەلوپەلی ناوماڵەکان گۆڕن. ئەخ تۆ دوو ساڵە زەواجت کردوە تۆ هێشتا سەرەتای لە مەسەلەی زەواجا یانی ئەمە شتێکی زۆر زۆر گرنگە بۆ کچانمان بۆ ژنەکان کە ئەمە بزانن ئارامگری زۆر زۆر گرنگە یانی ئارامگری وانەیە کە بێ فێری ببی ئارام بگرە لەسەر ئەوەی کە هێشتا سەرەتای هێشتا دوو ساڵە زەواجت کردوە مناڵ هەیە لە نێوانتانا؟ بەڵێ مناڵتان هەیە؟ مناڵێکم هەیە بەڵێ. چەند مناڵ هەیە؟ یەک مناڵ. یەک مناڵت هەیە بەڵێ. ئەی مناڵەکەی سا لای خۆتە یا لای هاوسەرتە کە لای هاتوویتەوە؟ خۆمە. لای خۆتە بەڵێ یانی ناشێڵم بیبینە نەخێر. ئیتر لای خۆتە بێ؟ بەڵێ. یانی گوناحە تۆ یەک مناڵتان هەیە تازە زەواجتان کردووە ئەوەنە چاو لەم بکەیت و چاو لە ماڵی ئەو بکەیت یانی ماڵی خۆت وێرانەکەی بۆچی بۆ چاولێکەری لەم و لەو یانی تۆ ئێستا یەکێک لەو کێشە گەورانەوەی تۆ قسەیەکت کرد ئەڵێی من کێشەم نییە مورتاح بم یان نا بەس موهیم ئەوەیە شتێکی جوانم هەبێ و ماڵێکی ڕازاوەم هەبێت بەڕاستی ئەمە کێشەیەکی زۆر زۆر گەورەیە یعنی من حەیف بۆ دایکیشت کە پشگیری تەکا بۆ ئەمە یانی کچی خۆم یانی زۆر جار کە تۆ سەیرەکەیت بەختەوەری بەوە نییە بە سناپ و ئەمانە ئەوە ژیانێکی خەیاڵیە یانی یەکێک لەو کێشە گەورانەی کە کچان و ژنان تووشێ بن مەسەلەی سناپە کە ژیانێکی خەیاڵی دروستەکەن بەڵام لە واقعەکانا وانین یانی من زۆر جار کەسانێک هاتوو بۆ ڕاشکاری بۆ لام ڕاستە ژیانێکی زۆر زۆر خۆشی لە سناپەکەیا وا دەرەخا کە خۆشترین ژیانیە بەڵام گیری خواردوە بەدەست کێشەکانیەوە گیری خواردوە بە دەستی کە مورتاح نیە ئاسودە نیە ئەڵێ من بە چی چیم بۆ چیم ئەم هەموو شتەی کە هەمە کاتێک کە خۆم لە ناخا مورتاح نەبم بەڵام تۆ ئیستا پێچەوانەکەی یانی یەکێکە لەو شتانەی کە تا ئیستا زۆر بە کەمی ئەمە ڕووبەڕوومان بۆیەتەوە کە کەسێک خۆی مورتاح بێ بەڵام چاوی لە موڵک و سەرۆت و سامان و چوونە دەرەوە و گەڕان و سناپێک بێت یعنی ئەسڵەن تۆ بێ یەکێک لەو کەسانە بی کە ئەهر واز لە سناپ بێنی جارێکی تر هەر چکە سناپ ماڵت یەکەیە ماڵت وێرانەکە ئەوە تۆ هیشتا تازە جیابوویتەوە چەندێکە بێ هاتوویتەوە ماڵی باوکت تقریبی دوو هەفتەیەکە دوو هەفتەیە هاتوویت بەڵام تۆ نازانی جیابوونەوە چەند قورسە دوای مەسوولەتی ئەم مناڵە چەند قورسە کاتێک هاوسەرەکەم نایەوێت جیابینەوە چەند جاریش هاتووە بۆی قەناعەتم پێ بکا کە بگەڕێینەوە بەڵام من هەستەکەم ئەو کێشەیەکی زۆر گەورەیە لە نێوانمانە. ئەی بەشکم دوای ئیشێکی تری دەستکەوێ ماوەیەکی کاتی بێ لەو ئەوەشی پێ کۆمپانیایە وتوم ئەوشی وتێتی پێ وتوی با جیا نەبینەوە توانم دوو ئیش بکەم. ئێ کەواتە کە دوو ئیشەکە ژیانتان فەرقەکە بەرەو باشترە چێت کەواتە تۆ زۆر زۆر گرنگە لێرەیا جارێ ئارام بگری متمانەت بە خۆت هەبێ متمانەت بە هاوسەرت هەبێ ئەمە زۆر زۆر گرنگە یانی لە ژیانی هاوسەریە هەتا متمانە هەبێ هەموو شتێک ئەتوانن دەستەبەر کەن هەموو شتێک ئەتوانن بنیات بنین بەس کە متمانە نەما تۆ متمانەت بە هاوسەرەکەت نەبێ کە بتوانێ لە ژیانێکی خۆشا بتژێنێ کە ئێستاش وازم لە هیچتان کەم نییە لە هیچتان کەمە نەخێر هەر لە گەڕان و بەڵێ سناپ و بەڵێ ئەساسی ماڵ گۆڕین و بەڵێ تۆ دوو ساڵە زەواجت کردوە بە کوێ فریاکەوی ئەساسی ماڵ بگۆڕی وەنیە؟ وایە.